سەری ڕێزدا دەنەوێن بۆ بنەماڵە و کەسوکاری شەهید میرزا و تەواوی شەهیدان. کەسایەتی شەهید میرزا لە ناو خەبات و تێکۆشاندا کارێکی هەرە گرنگ ئەوەیە کە بنەماڵەی شەهید میرزا سەرەڕای ئەوەی لە ناو خەبات و تێکۆشاندا لە ناو تەواوی مێژووی گەلەکەمان کە بێ خوێن ڕانەبووە و خاوەنی شەهید و خاوەنی ئەنفال لە ناو بنەماڵەی شەهید ئەنفالدا وەک تەواوی بنەماڵەکانی تر خەبات و تێکۆشانێکی بێوچانی هەبووە. لە هەمان کاتیشدا شەهید میرزا ئەو ڕێبازەی گرت کە شەهیدان لە پێناوی گەلەکەماندا تێکۆشانی خۆیان کرد و شەهید میرزاش وەک پێکهێنانی ئەرکی ئەوان گەشتە ئەو خەبات و تێکۆشانە و هەر لەوێشەوە باش دەیزانی بە ڕۆحی خۆی بە گیانی خۆی بۆی کە بتوانێت خاوەن دەرکەوێت لەو تێکۆشانەی کە گەلەکەمان پێویستی پێیەتی، چکم ئەو کاتەی ئەو تێکۆشانی کرد گەلەکەمان لەسەر ئاستێکی زۆر خراپدا تێپەر دەبوو. دایکی شۆڕژگێر نەبیت و خوشک و براکانی کەسی بە غیرەت نەبوو بێتن و باوکی شۆڕژگێر نەبوو بێت ئەو غیرەت و وجدانی تێدا نابێت بە شۆڕژگێر. لەبەرەوە ئەبێت تۆ بخۆ قەناعەتت بەوە هەبێت کە کوڕەکەی تۆ زۆر بە ڕزای خۆی و لەسەر داخوازی خۆی چۆ بەشداری تێکۆشانێکی وایە کردووە و هەمووشمان نەزانی بە پێی دینیش وهایە ئەو کەسانەی کە لە پێناوی وڵاتدا لە پێناوی ئازادی گەلەکەیاندا بۆ ئەوەی داگیرکەر نەیەتە سەر خاکەکەیان شەهید دەبن ئەوانە جیهادیان کردووە و جێگەیان بەهەشتە. لەبەرەوە ئەبێ لەو ڕۆوە هەموو شێوەیە خۆت قەناعەت پێ بکەی وەک دایکێک و پێی سەربڵند بیت و سەبووری بدەیتە دڵی خۆت کە بە شێوەیەکی سەربەرزانە تۆ ئێستا کوڕەکەی تۆ تەنیا لە ماڵی تۆدا یادی ناکرێتەوە، بەڵکو کوڕەکەی تۆ بۆ بە کوڕی بە ملیۆنان کەس بۆ بە شۆڕژگێری هەر چوار پارچەی کوردستان و ئێمە تەنیا ئەو بە دروشم ناڵێن کاڵێ شەهید نامرێت، ئەو بە زیندوی ئەمێنێتەوە ڕێبازەکەی فکرەکەی کەسایەتەکەی بۆ هەتاهەتایە لە فکری ئێمەدا لە وجدانی ئێمەدا لە شعوری ئێمەدا بە زیندوی ئەمێنێتەوە.